بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. بەڕێزانم، دیارە بابەتی ئەم کزێکم کزێکی بە سەوتی زۆر. بابەتی ئەم علومانە، علومی مەلایەتی و ئەم منهەجەی کە ئێمە هەمانە لە کوردستانە، هەموو ئەوەی کە ئەیخوێنین دوو بەشە. ئێمە دوو جۆر علوممان هەیە، علومێکمان هەیە بە ناوی خادیمە، علومێکمان هەیە بە ناوی مەختومە. هەموو بابەتەکانی نەحو و سەرف و بەلاغە و مەنتیق و علومی لوغەت و هەمووی ئەکاتە علومی خادیمە، ئەوێ خزمەت کە. یعنی من بۆچی نەحو ئەخوێنم؟ بۆچی ئەمە عیبارەتی عەرەبی بەڕێکی بخوێنمەوە؟ بۆچی سەرف ئەخوێنم؟ بۆ بەلاغە ئەخوێنم؟ هەمووی ئەمە لە پێناوی ئەوایە کە ئەم علومانە خزمەتێ بە من بکەن، فێری عەرەبیم بکەن. هەدەفم چییە لە فێربوونی عەرەبیە؟ تێگەیشتن لە قورئان و سوننە. بابەتی فقهی ئیسلامی بابەتێکی زۆر گرنگە. بابەتی فقهی ئیسلامی بریتە لەوەی کە مەخدومەی مەخدومەیە، یعنی لە هەڵگۆزراوی قورئان و سوننەت. یعنی علەما هاتوون علومی خادیمەیان تەواو کردووە، خستویانتە خزمەت قورئان و سوننە، لە قورئان و سوننە یەک کۆمەڵی یاسایان دەرهێناوە، ناوێ لە ناو فقهی ئیسلامی. مەزهەبی ئیمامی شافعی خۆمان پێشتر ئێمە شەرعمان هەیە و شەریعەتمان هەیە. ئەگەر دیقەتان دابێ، مامۆستا بکەی مدەڕیز کتێبەکەی خۆی لە فقها ناوی لە ناو شەریعەتی ئیسلام. سەوتەکە کەمە، دەیکو تۆزە زیاد. ئەوە چه هاژە هاژی ئەوە بێگە نا سەوتەکە باش. ناوی لێ ناوە شەریعەتی ئیسلام، چونکە کتێبەکانی فقهی مەزهەبی ئیمامی شافعی هەمویان سەرەتاکەیان بە عەقیدە و اعتقاد دەستی پێکردووە، ئەخیرەکەشیان بە تەسەوف، لە بینەکەشا فقهی ئیسلامی. گەل لە دوام کتێبە مەجال هەبوو لە 7-8 دەرسێکە لەوچێ کەمتریش زوبەت بە سەریعی بڵێمەوە لە خزمەتانە، کۆمەڵە شعرن. اینجا ئەو کاتە ئەزانی فقهی خۆمان بەو شێوازە بووە، سەرەتاکەی بریتی بووە لە عەقیدەی ئیسلامی، کۆتاکەی بریتی بووە لە تەسەوف و مەسائلی تەزکیە و تەربیە، چونکە خودی خوێندنی ئەم بەشە زاهیریەی شەریعەت لە پێناوی ئەو بەشە باتینەی ئینسانەیە کە ڕێکی کات. ئێمە لە ناو کتێبی مەزهەبی ئیمامی شافعی کتێبمان زۆر زۆرە، بڕێکیان بوونەتە مەنهەج، بڕێکیان نەبوون، بڕێکیان وەکو فەتاوا ماونەتەوە. مثلا بۆ نمونە الحاوی فی الفتاوی ئیمامی ماوەردی. طبعا ئیمامی ماوەردی یەکێکە لە پیاوە زۆر زەخمەکانی مەزهەبی ئێمە کە یعنی لەگەڵ سێ خەلیفەیە قاضی القضات بوو، پیاوێکی زۆر دنیا ناز بووە. لە مەزهەبی خۆمانە عومدەیەکی زۆر گەورەیە، لە وڵاتی خۆمانە زۆر مەنهەج نییە، بەڵام ئەکرێ ئینسان مطالعەی کە. یەکێک لەو کتێبانەی کە زۆر سەرەتاییە و بووەتە شتێکی زۆر گرنگ لە لای ئێمە و بۆتە سەرەتای دەستپێکردن و دەستپێکی مەنهەجی ئێمە، نەک تەنها یعنی لە کوردستان، لە یەمەن، لە ئەو شوێنانە مەزهەبی ئیمامی شافعی تیایە قووەت و هێزێکی هەیە، هەر هەمووی بەمە دەست پێ ئەکە. ئەمیش ئەم کتێبەیە کە مەتنی ئەبی شوجاعی پێوترێ. ئەبی شوجاع یەکێکە لەو زانایانەی کە پێیان وترێ العلماء المعمرین، عمریان زۆر زۆر بووە، 160 ساڵ ژیاوە ئەم پیاوە، 160 ساڵ بیرکەنەوە تەدریسی کردووە، خزمەتی کردووە. عەلەیکم السلام وڕەحمەت. بەڵێ، ئەبو شوجاع مەتنەکە ئەوە فەتح القریب شەرحەکەی ئەوەی خوارەوەیە. ئەم کتێبەی ناو لێ ناوە غایەت الاقتصار، یەعنی کورتترین کتێب لە مەزهەبی خۆمانە کە زۆر گوشی بێتی ئەم کتێبەیە. ئیجتیهاداتی خۆی تێ ئەم کتێبە هەندێک. ئەبی شوجاع، طبعا ئەبی شوجاع پیاوێکی زۆر خواناز بووە، مەشهورە بەوەی ئەبی شوجاع فەرموون لە ئەخیر عومریا یەک ئالەتی لە ئالەتەکانی لاشەی لە کار نەکەوت، نە چاوی، نە گوێی، نە بۆنی، نە دانێکی کەوتبوو، مەشهورە بەوە. ئەڵێن جسمی زۆر بەخۆ بوو، وەکو گەنجێک وەها بوو. جارێک پرسیاری لێ ئەکەن. ئەڵێن سڕی ئەمە چییە ئەی ئەبی شوجاع، یانی تۆ لەم ئەخیری عومرە بەو شێوازە ماویتەوە؟ ئەفەرمێ وەڵڵاهی هیچ ئالەتێکە خوا بە منی دابێ گوناهێکم پێ نەکرد. تەسەور کە طبعا ئەمە زۆرە لە حیاتی پیاوە گەورەکانە، ئینسان شەرم ئەکە کە باسی ئەکە. ینی شێخی گێلایی لە 90 ساڵیە کە پرسیاری لێ ئەکەن ئەڵێن چاوت چۆن وا بەهێز ماوەتەوە؟ ئەفەرمێ وەڵاهی لەو ڕۆژەی بلوغم بووە و پێش ئەوەش بیرم نایە گوناهێکم کردبوو. من ئەو لایەنە زۆر عەجیب بوو لە عولەمای پێشینەیە. عەبدوڵای کوڕی زوبەیر کاتێک کە ئەسما پێی ئەڵێ ئەڵێ ڕۆڵە بۆ درعە بەستووە لە کاتی جەنگا، ئەمە هی کەسی ترسنۆکە یا کەسێک گوناهی کردبێ. ئەفەرمێ وەڵاهی لەو ڕۆژەوەی باڵغ بووم گوناه خەتەرەی نەکردووە مێشکما، ئەی نەک نەمکردبێ هەر بە خەیاڵیشما نەهاتووە. خۆشەویستمان صلی اللە علیە وسلم کە فەرمووی نعم العبد صهیب لو لم يخف الله لم يعصه، ئەگەرچی ڕوایەتەکە ضعفێکی تیایە، ئینسان هەستەکە کە هەندێک کەس هەن لەناو ئینسانەکانە کار لەمە دەرچووە، مەسەلەن جەنگ لەسەر ئەوە بکەن کە پلەی خواناسیان مەسەن خۆیان لە گوناه بپارێزن، یان مەسەلەن تەوبە بکەن، یان ئەوە گەیشتونەتە پلەیەکی ئاوە لە ئوفقێکی ئاوە لە عالەمێکی ئاوە کە بە هیچ شێوازێک مەسەن نزیکی گوناه نەکەن یا گوناه خەتەرە ناکە بە دڵیان. لەم کتێبی فیقهانەی کە ئەیخوێنین لەگەڵ ئەوە مراجعەیەکی سەریعە هەدەفێکی تریشم هەیە لەگەڵ ئێوە. جەنابتان هەمووتان نەحو سەرف ئەخوێنن، تەطبیقی نەحو سەرف لە خوێندنی نەحو سەرف گرنگترە. تەطبیقی نەحو سەرف لە خوێندنی نەحو سەرف گرنگترە. لە مفرداتە ئاسانترین شتێک کە تەطبیقێکی حروفی جەڕ. ئاگاتان لەمە لە مفرداتە ئێستا جەنابتان هەموو عواملی جورجانی مامۆستا ئەحمەد وتویەتیەوە. تەسەور کەن ئاسانترین شت ئەوەیە حرفە جەڕەکان لە دوای کەلیمەی یەت و بە کەسرە ئەیخوێنیتەوە. ئەمە زۆر ئاسان تەطبیقی ئەکرێ لە جومەلە، لە جومەلە کە لە وڵاتی ئێمە کەمتر اهتمام بە جملە ئەدەین، ئەوەندە مەشغوڵە بین بە مفرەدەوە دوای جملەمان بۆ ئەوە ناکرێت، کۆنترۆڵ ناکرێت. من لە جملەوە لەگەڵتانە دەست پێ ئەکەم. ئاسانترین شت لە جوملە کە دەست پێ بکەی بریتیە لەوەی بزانی هەر ئیسمێک لە ئەوەڵەوە هات 90% ئەغڵەبە، چونکە ئەم قاعیدەیە ئەو ئیسمە بێ مەرفوع بێت و بێ مبتەداش بێت. ئەم یاسایە لە من وەرگرن، یاسای جملەیە، جملە هەمووی بە مبتەدا و خەبەریە یا بە فعل و فاعل. ئەو ئیسمانەی کە لە ئەوەڵی سەرەتای جملەکانەوە دەست پێ ئەکەن ئەغڵەب ئاوهایە بە ڕەفع یان خوێنیتەوە و ئیعرابیش مبتەدایان ئەدەیت. ئەوە لێتان ئەپرسمەوە چونکە ئەم قاعیدەیە. ئێستا چوومە سەر کتێبەکە وردە وردە زووم قاعیدەتان بیرەخەمەوە، چونکە ئەم قاعیدە یەکەمە کە سەرەتاترین قاعیدەیە تەواو تەواو تەسبیت بوو بێ. ئینجا دوای بە دوای خەبەرە ئەگەڕێی، دوای بە دوای ئەنواعی جۆری مبتەدا ئەگەڕێیت وردە وردە ئیشەکەت گەورە ئەبێ. بەس سەرەتاکەی ئەمەیە. نوێژەکەی دەست پێ ئەکەی الحمد لله رب العالمین، ئەو الحمدوە بۆچی بە ڕەفع خوێنتەوە؟ حتما مبتەدایە و بۆیە بە ڕەفع ئەیخوێنیتەوە. ئەگەر فەتح و کەسەشی هەبووە نەکرابێت و هەر بە ڕەفع ئەیخوێنیتەوە. ئەغڵەب ئاوهایە. ئەشبێ جاری وا هەیە ئیسمێکە لە ئەوەڵەوە بە نەسب ئەیخوێنیتەوە، ایاک نعبد و ایاک نستعین مەفعولە پێشکەوتوو. بەڵام ئەغڵەب ئاوهایە 90% ئاوهایە ئیسمی سەرەتای هەر مەرفوعی هات تۆ بەچی ئەیخوێنیتەوە؟ بە ڕەفعەش ئەیخوێنیتەوە بڕێژ ئەدەی کە مبتەدا بێ. باش با بێینە سەر کتێبەکە، چونکە هەدەف ئێمە لەمە ئەمەیە زۆر بە سەریعی بڕۆین. ئەبێ ئەم کتێبانە ئینشاءڵڵا مەنهەجەکان هەمووی بڕوات. لە کوردستانی ئێمە سێ کتێب زیاتر متەداولە، کتێبی تریش خوێنراوە بەس ئەم سیانە زیاتر. یەکەمیان ئەم مەتنی ئەبی شوجاع خوێنراوە، دوایەوە مینهاج خوێنراوە، دوایەوە توحفە. توحفەش بەشی نیکاح و تەڵاق و خولع و ئەوانەی خوێنراوە زۆرتر. ئەم سێ کتێبە تقریبا لە فیقها مەنهەجی ئێمە بوو، بەڵام مامۆستاکانی ئەو زەمەنە ئەوەندە علومی خادیمەیان خوێندووە توانیویانە خۆیان بە ئاسانی کۆنترۆڵی دوای ئەوە بکەن. ئیتر خۆیان دەستیان کرد بە مطالعە و خوێندنەوەی کتێبەکانی تر و حەواشی و ئەوانە، خۆیان هەموو دیراسەیان کردووە. مهم ئەساسیات لە مەنهەجە لە فیقها ئەمەیە. شجاع شتێکم عەرز کردن قاعدە کەوتومە یەکەم ئیسم کە دەستی پێکرد بە ڕەفع خوێنتەوە ئەبێتە مبتدە. قاعدەکە ئەمەیە، یعنی كل اسم مرفوع ئەمە ئەغڵبیە یا غالب الأسماء في بداية الكلام كلام. مبتدأ مرفوع. ئەغڵب ئاوهایە ناوەکان لە سەرەتاوە کە دەست پێ ئەەکەی بەو شێوازەیە هەم بەبێ مە مەرفوعی بخوێنیتەوە هەمیش بە مبتدا ئیعرابی ئەەکەی. هەرچی ناوی کتێب و عەلامات و ئەوانە هەیە هەر هەمووی بە خەبەر لێکی ئەدەیت و هەمووشی بە ڕەفع ئەخوێنیت. بۆ هذایەکی مقدر هەیە، مبتدا مقدر. ئێستا ئەمە لێرە نووسراوە متن أبي الشجاع، وانیە؟ یعنی هذا ئەم کتێبە متن أبي الشجاع، متنەکە بێتە خەبەر بۆ مبتدایەکی محذوف کە هذایە. ئیتر ئەمە بکەنە قاعدە، دوکانێک ئەخوێنیتەوە کولێرە بە قیمەی پاشا نەژماوە، ها وەختی خۆی هەبوو باشە. یعنی هذا، یعنی هذا یەک دانێ یا هذه یەک دانێ، یەکێتە مبتدایەکی مقدر یەکسەرەوە کەیتە خەبەر. بە نەفرێک ئەڵێ، ئەڵێ ناوت چییە؟ سەڵە فاتح. باشە، یعنی اسمی فاتحون، یەکسەر بێتە خەبەر بۆ مبتدایەکی محذوف. ئەوە ئیتر قاعدەیەتی واضحە لاتان چۆنە. هەموو قطعەیەک، هەموو عەلاماتێک کە دانراوە مبتداکە تیا محذوفە. لێرەش ئەوهایە کە ئەڵێ متن أبي الشجاع، متنوەکە بێتە خەبەر بۆ هذا وهو مضاف، أبي مضاف إليه وشجاع مضاف إليه. باشە، أبي شر مضاف بۆ لەم. لێرە نووسراوە متن فتح القريب، بۆیە بڵێ متن فتح القريب غەڵەتە، واضحە لاتان؟ إلا مەگەر تەویلی کە بەوەی بڵێ کە کتێبەکە ئەوەندە مەشهورە بە فتح القريب تازە بووەتە ناو عەلەمی، ئەوەش زەحمەتە لە عەرەبیا و تەقدیراتە زەحمەتە، ئەبێ بڵێ متن فتح القريب. باشە، متنەکە مەرفوعە، یعنی هذا متن فتح القريب في الفقه الشافعي. ها چەند ئاسانە، چونکە في ئەزانین حرفی جەڕ، یەکسەر الفقهی ئەخوێنیتەوە. هەموومان ئەو بەشەمان تطبیق کردووە، چونکە ئەو بەشە ئاسانەکەی مفردات. بەس ئەم بەشەی تری مەسەلەن تۆ دەرک ناکەی کە بڵێ وەڵا ئەمە غەڵەتە متن و فتح القريب، ئەوە نەما وتو فتح القريب، فتح القريب ئەزان نا، چونکە فتح عەینەن اسمێکە کە ئیضافە کراوە، اسمی یەکەمی بە پێی قەواعدی ئیعرابی ئیعرابی ئەدەیتێ، ئەڵێ متن و فتح القريب. باشە، بە کوردی نابێ. ئەوە چییە سەروی ئەو چی نووسەوە کەلیمەیە؟ نا، سەر ئەو کەلیمە بچووکە چییە؟ نا، ئەوە چی؟ ها، غاية الاختصار عەیبی نییە، بەس مەتنی نابێ. قاعدەیەکتان پێ بڵێ، ممکنە ئیسم لە ئەوەڵەوە منصوب بێ، ممکنیشە چی بێ؟ مەرفوع بێ. ئەگەر مەجرور بوو زۆر زەحمەتە، نییە شتیوە. باشە، ئەگەر هات قەدەرن بە تەویلات دێت. گیان نابێ، ئەبێ بڵێ مەتنو، مەتنو، مەتنو خەبەرە. يعني هذا متن، واضح خبره. هذا كمبتدا وش خبره؟ طبعا مبتدا وخبر هذا شيء مرفوع. باش، أبي الشجاع مقدمەیەکی داناوە، أفرمي الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد النبي الأمي وآله الطاهرين وصحابته أجمعين. حمد بۆ خودا، صلاة و سلام بە دیداری پێغەمبەر صلی الله عليه وآله وسلم، ئالە طاهرەکەی، صحابەکانی هەمووان. قاضی ئەبو شوجاع ئەحمەدی کوڕی حوسەینی کوڕی ئەحمەدی ئەسفەهانی ڕەحمەتی خوای لێبێ ئەفەرموێ ساڵی چوارسەتەکان و پێنسەتەکان ژیاوە، چوارسەتەکان و پێنسەتەکان نزیک. طبعا ئەم پیاوە زۆر عەزیمە، ئەخیری عومری ئەبێتە خادمی مزگەوتی پێغەمبەر صلی الله علیه وسلم لە مەدینە حتا وەفاتەکە، گسک ئەدا و خزمەتکاری ئەکا و ئەواخری عومری هەمووی بەوە سەرفەکە. سألني بعض الأصدقاء حفظهم الله تعالى، هەندێ لە دۆستانم هاوەڵانم خوا حفظیان کە بیان پارێزێت، داوایان لێکردم أن أعمل مختصرا، پوختەیەک بێنم کە 40 ساڵ ئەم پیاوە لە بەس لە بەسڕە تدریسی مەزهەبی ئیمامی شافعی کردووە، في الفقه على مذهب الإمام الشافعي رحمة الله تعالى عليه ورضوانه، کە لە فقهی مەزهەبی ئیمامی شافعی مختصەرێک بێنم، ڕەحمەتی خوا لە ئیمامی شافعی بێ و ڕزوانی خوا بەسەریا داببارێ، في غاية الاختصار ونهاية الإيجاز. لەو پەڕی کورتی لە کۆتایی کورتیەکانیش لیقرب علی المتعلم درسه بۆ ئەو کەسەی کە دەست پێ ئەکا متعلم نزیک خاتەوە ئەم مەزهەبە لەم کەسە لە فکری ئەم کەسە ويسهل ويسهل لي ئەوە ليقرب ئەنێک لەوێ مقدر يعني لأن يقرب ويسهل على المبتدئ حفظه وهروها ئەو کەسەی کە مبتدیە سەرەتا بە ئاسانی بتوانێت ئەم کتێبە لەبەرکە وأن أكثر فيه من التقسيمات وحصر الخصال و تەقسیماتی زۆر تیاێ بۆی بە ئاسانی لەبەر کرێ و لێک بکرێتەوە و خاڵەکان خاڵبندی بکەم یەک دووسی ئەوە حەسری کەم بژمێرم مەسە بڵم ئەوە شەشە ئەوە حوتە ئاوە فأحببته إلى ذلك طالبا للثواب. حەزم کرد ئەم جوابیان بەمەوە بۆ ئەوەی چی ثەوابێکی گەورەم دەست کەوێ، راغبا الی اللە تعالی فی التوفیق للصواب، ڕەغبەتم ئەوە بوو کە خودا تەوفیقم بدا بۆی بیپێکم، انه علی ما یشاء قدیر وبعباده لطیف خبیر، هەموو شتێ بە دەسەڵاتی خۆیەتی، خۆی لەگەڵ عەبدەکانە لەتیف و خەبیرە. جوابی ئەمەم دایەوە. طبعا ئەمە ئەسلوبێکی کۆنە لە نووسینی کتێبە. سألني بعض الأصدقاء سألني بعض الإخوة بعض الطلاب سألني ابنی مەسەلەن هەموو ئەوانە لە مقدماتی کۆنە لە دیباجەکانە هاتووە. مهم ئەم پیاوە هاتووە لە غایەتی اختصارە هاتووە کتێبێکی داناوە لەنا ئەم مقدمە ئیشارەی بە ناوی کتێبەکەی خۆی کردو. باشە غایەت الاختصار طبعا ما لە بەلاغە پێوتێ بەراعەت الاستهلال لە کوردەواری خۆمان ناڵێ مانگە شەو چل لە ئێوارە دیارە. لەو کاتێک کە قسە ئەەکەی بە حاڵەوە ئیشارەتێک ئەەکەی خەڵکە ئەزان باس چی ئەەکەی. لە ئسلوبی بەلاغەی کۆنا ئەو حاڵەتە هەبووە، ئەو کەسەی کە خەتیب بووە یا نووسەر بووە هەر لە الحمدللە کە خەڵک تێگەیشتوو ئەم باسی چییە. مثلا وتێتی الحمد لله الذي هدانا لهذا الدين العظيم ففي الهداية نور وبركة وبرهان ويقين. ونمونە یەکسەر زانیان باسی هیدایەتەکە ئەم پیاوە باسی مەسئلەی هیدایەت و منەتی خوا ئەکا لە هیدایەت و یان بۆیە پێوتێ بەڕاعەت الاستهلال. باشە هیلال بە حاڵ سەرەداوەکەی دەرەکەوێ و هەستەکەی کە مانگەشەو دەستی پێکرد. ئەم مقدمە کە بە شجاعێکی 160 ساڵە نووسیویەتی پیاوێکی خواناس و دەست پێ ئەکا بە ئەم کتێبە. لە کوێوە دەست پێ ئەکا؟ لە کتاب الطهارة. کتاب الطهارة عینا کتاب الطهارة مسەرە عنوان يعني هذا کتاب الطهارة عینا کتابە بێتە خەبەر بۆ مبتدایکی محذوف کە هذا المياه التي يجوز بها التطهير. ئادەی المياه چییە؟ اسمە مەرفوعە وانە لە ئەوەڵەوە کەوابوو مبتدە. المياه چیە؟ ئیعرابەکەی مبتدایە بۆ لە ئەوەڵەوەیە. باشە مەرفوعە گریمان زەمەی بۆ نەکراوە تۆ ئەوە سەیری کە خۆت ئەبێ یەکسەر زەمەی بێت. باشە المياه مياه جەمعی ماء ماء لە مەوەهونەوە هاتووە مەوەهون لە ئەسڵە لە عەرەبیە ماء لە چیەوە هاتووە مەوەهون واتە واویە. هەندێک ئەفەرموون یائیە ئیختلافیە، بەڵام ڕاغبی ئەسفەهانی ئەفەرموێ فەرموێ نە واویە مەوەهونە لە ئەسڵا مەوەهون. ئەڵێ بە دەلیلی چی؟ بە دەلیلی اختصارە. تۆ طبعا هەر ناوێک بتەوێ ئەسڵەکەی بدۆزیتەوە اختصاری ئەکەی یا تەثنیە ئەکەی یا ئەوان. ئەفەرموێ کە اختصاری ئەکەی ئەبێتە چی؟ ئەبێتە موەیهون. کەوابوو ئەسڵەکەی چییە؟ ئەسڵی ئەلفەکەی با بڵێن واویە معتل العینە هون ئەو هاء طبعا حەزف کراوە بۆتە ماه ماه باشە ما باشە با بڵێن مەوەهون کردومانەتە چی ماه دوای هاءەکەمان حەزف کردو دوای هەمزەکەمان بۆ داناوە. باشە بۆیە لە کاتی هینا ئەڵێن ئەلمیاه بۆ خۆی واوە واوە خۆ واویە یا ئی نییە، بەڵام لەبەرەوەی پێشەکەی بوو بەتە کەسرە طبعا کەسرە داخوازیەوەکە ما بعدی چی بێ ئیها بێ لە حروف علەیە بۆتە المياه التي يجوز. بۆیە لە هەندێک کتێبە هاتووە جەمعی میاه ئەمواهە. جەمعی میاه چییە؟ ئەمواهون. ئەو جەمعەشی هاتووە میاهونیش هاتووە هەردووکی هاتووە کێشەمان نییە. باش ئەو کەلیمەی ئەلمیاهوەتان ئاگا لێ بێ هەر وەکو مقدمەیەک. طبعا وەختی خۆی شێوازی وتنەوەی دەرسی مەلایەتی کۆن شێوازێکی تۆ زۆر تایبەتە. طبعا ئێستا ئێمە ناتوانین بەو شێوازە کەلیمە بە کەلیمە ئەوە چوونەتە سەری ئەوە چییە چۆنە لە چیەوە هاتووە. یعنی ئیعلالی سەرفی هەمویان کرد. جا ئەیان و دروستی کە بە بیرمە تا زمانی ئێمەش ئەو فەقیان ڕائەگر ئەیان و ئەو وشە دروست کرد. ئەبوایە فەقێ هەرچی مفرداتی ئەو وشە بوایە بهێنایە. ئیتر 14 سیغەکەی فەقێ باسە کرد، مەسەن فعلی مازەکەی ئەوەیە، مازی بۆ مثنى ئەوەیە، بۆ جەمع ئەوەیە، بۆ غائب ئەوەیە، بۆ مخاطب دەگە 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 هەمووی ئەوت. ئینجا لایەکی ترەوە ئیسمی فاعلی ئەوەیە، ئیسمی مەفعولی ئەوەیە، چۆن باشە لە مەزیدا ئاوایە، لە مجردا ئاوایە، یعنی هەر هەموو ئیسمی مەکانی وایە، ئیسمی فەقیان هەموو گیر ئەدا بۆیە هەموو ئەو شتانەی بوو تا ئینجا ئەڕۆشت. بۆیە زۆر فەقێ مەسەن یەک کتێبی ئەخوێن ئیتر تەواو. باشە ئەو حاڵەتە یەکسەر ینی کرانەوەیەکی زۆر گەورە و تا زمانی ئێمەش زۆرێک لەو ماوەسا پیرانە بە ڕەحمەت بن یاخوا هەموویان مابوون ئەبەو شێوازە دەرسیان شەرح کرد. ئەفەرمێ المياه التي، لەبەرەوەی مياه جەمعە التي بەکارهێنێ، الذي بەکار ناهێنێ. ئەو ئاوانەی کە دائما کە ئەگەر تەرجەمەی مەسەلەن التي و الذي ئەوانە بکەن بە کە ئەیکەین. باشە ئەو ئاوانەی کە يجوز بها التطهير کە دروستە پێیان پاک بکرێتەوە. يجوز فعلێکی لازمە. لە سەرەتای جورجانی خوێندوتانە با بۆ چیە؟ بۆ تعدیە وانیە؟ يجوز نماوتوە ذهبت بزيد عينا يجوز بها أو باية بۆ بای تعدی. باشە المياه التي يجوز بها التطهير. التطهير لە چ بابێکە؟ باشە تفعيلە لە بابی طهر يطهر تطهيرا، لە بابی طهر يطهر يعني فعل يفعل تفعيلنا لە مەزیدە. وازم مەزیدتان نەخوێندو هێشتا لای مامۆستا ئەیگەن مەزید بە یەک حەرف ئەیگەنێکە یەکێکیان تکراری عین الفعلەکەی ئەو سبع مياه. جا سێرکەن المياه التي يجوز بها التطهير. المياه وتمان مبتدا خبرەکەی کووە؟ سبع مياه. باشە ئەمە خبرەکەیەتی ئەو ئاوانەی کە دروستە پاکیان پێ بکرێ، شتیان پێ پاک بکرێتەوە، بریتین لە چی؟ لە حەوت ئاو. ماء السماء وماء البحر وماء النهر، ها ئاوی ئاسمان، ئاوی دەریا، باشە اینجا ئاوی ڕووبار بەحر، ئاوی بیرەکان، ئاوی چاوگەکان، ئاوی بەفر، ئاوی چی؟ بەڕەت تەرزە. طبعا لێرە ئینسان کە سەیری ئەکا ئەڵێ باشە ئەم پیاوە بۆچی وای کردووە ئەبێ شوجاع؟ باشە ئەکرا بیتە ئاوی ئاسمان و ئاوی زەوی، تۆ خۆتەوە هەردووکی ئەم دوو شتە بوو. بۆ ئەم وردەکاریی کردووە؟ هەر یەکێک لەمانە لە زەمەنی ئەوە ئیختیلافی هەیە. هەندێ وتویانە ناوێ بە بەفر ئەوە بکەی. باشە ئەوە طبعا لە کتێبی فیقهیا دوایی ئەچنە خزمەتی زۆرێک لە عولەما وتویە کەراهەتی هەیە، ناوێ بە بەفر ئەوە بکەی، دەستنوێژ و ئەوانە بگری. مەسەن بە تەرزە نابێ، بەوە نابێ. باشە بۆیە ئەم ئەفەرمێ ئاوەکان ئەمەن ئەمەن ئاوا ئەیان ژمێرێ، هەم تەبسیتی ئەکا بۆ طالبی علم، هەمیش ئەو ئیختلافاتانە باسەکە. یعنی ڕەئی من ئەوەیە کە ئەمانە هەمووی ئەگەر نا ماء السماء هەر سێ ئاوەکە ئەگرێتەوە بڵێ ئاوی ئاسمان. ئینجا ئێستا ئێوە تەسەوری ئەوە مەکەن کە ئەم ئاوە جوانە و بارانە جوانێکی یەتە خوارەوە بۆ ئێمە، تەسەوری ئەوە کەن بارانێکی سوور بێتە خوارەوە. باشە کە ڕەنگی گۆڕاوە بۆ نمونە لەگەڵ تەپ و تۆزۆن، ئایا هەر پاکە؟ بەڵێ هەر پاکە. واضحە کە ئەڵێ ماء السماء تەواو، ئەوەی لە ئاسمانەوە یەتە خوارەوە ئێمە پاکە. بۆیە ئەفەرموون و نەیوتووە مەتەڕ، وتوێتی ماء السماء، هۆکارەکەی ئەمەیە، یعنی ئەوەی کە لە ئاسمانەوە یەتە خوارەوە هەر هەمووی باشە ئاوێکە و پاکە و بێگەردە و تەواو. ثم المياه على أربعة أقسام. لا يحيى أسمه سر. بۆیە ئەم تەقسیمەم بۆ کردن زۆر گرنگ نییە، بەس زۆر کات فەقێ ئەمەیان لێ تێکەچێ، بۆیە مەبەستم بۆ ئەوە ئەو تەقسیمە لە پێش چاومان بێ. ئەگەر دیقەتێ بدەن مامۆستایان ئەفەرمێ ثم المياه على أربعة أقسام، چوار قسمی هەیە ئاوەکان، یەکێکیان طاهر مطهر غير مكروه، پاکە ئاوەکە خۆی لە خودی خۆیان ذاتی خۆی ئەم ئاوە پاک، مطهر پاکۆکەریشە، هیچ کەراهەتیشی نییە بەکارهێنانی، زۆر ئاساییە بەکارهێنانی. ئەمە پێ ئەوترێ مائی مطلق، ئاوی ڕووت. ڕاغیبی ئەسفەهانی قسەیەکی هەیە لە ذەریعەکەیە، ئەفەرمێ خوا زۆر نیعمەتی بە ئینسان داوە، نیعمەتی زمانی داوەتێ تامەکات و بێتامەکە، تامیش ئەکە بێتامیش ئەکە. هەرچی مەسەلەن ملیۆنە جۆر شیرینی هەیە ئەم زمانە لە یەکی ئەکات. ئەفەرمێ لەزەتیش ئەکا لە بێتام. ئاو ئەخواتەوە تاهیرە مطهرە باشە غێر مەکروهە، نە ڕەنگی نە بۆنی نە تامی حەی شتێکی تیا نییە، ساف پاک هیچ بێتامە، لەزەت لە بێتام ئەکا. ئەوەی کە لە نعمەتەکانی خوای گەورە. ئەم بەشەی یەکەم ئاوێکە خۆی پاکە پاکۆکەرە، هیچ کەڕاهەتیش نییە، ناومان لە ناو الماء المطلق، یعنی ئاو، بەس ئاو، هیچ قەیدێکی پێوە نییە، مطلق یعنی ڕووت، باشە هیچ هەر ئاو. دووهەمین جۆریان وتومانە طاهرە مطهریشە، پاکیشەکاتەوە کێشەیە، بەس کەراهەتی هەیە لە مەزهەبی خۆمانە. ئیتر ئەو کەراهەتە زۆر قسەی لەسەرە، ئەوە ڕەئی ئەبی شوجاع ئەگەرنا لە کتێبەکانی ترا هەیە، هەندێک لە عولەما فەرموویان ئەو کەراهەتە نییە، یان قەیدی زۆریان داناوە بۆ کەراهەتەکە، شوێنەکە گەرم بێ و لە تەنێکی ئەوایە بێ کە مەسە وەکو بەرمیل وەها بێ ئەوە بداتەوە، هەموو فەرموویانە. ئەوەش ئاوێکی مشەمەسە کە خۆر تەئسیری لێ کردووە. طاهر غیر مطهر ئەوە مەبەستە، دوو جۆرە طاهری غیر مطهر. لە عیبارەتەکەی ناجارێ تۆزە تێکەڵی تیایە، ئەڵێ وهو الماء المستعمل والمتغير بما خالطه من الطاهرات. دوو شتە، یەکێکیان ئاوی مستعملە، هەر ئاوێ بەکار هاتبێ لە فەرزێکە، ئەمە تعریفی مستعملە، هەر ئاوێ بەکار هاتبێ لە فەرزێکە نەک لە سوننەتە. ئێستا بۆ نمونە مەسەن جاری یەکەم دەموچاوت شۆری، ئەوە ئاوەکە بۆ مستعمل، جاری دووەم و سێ مستعمل نییە، تەنها لە فەرزێکە بەکار هاتبێ ئەو ئاوە پێوترێ چی؟ پێوترێ مستعمل. ئەگەر لە سوننەکانە بەکار هاتبێ پێ ناوتێ مستعمل. کەسێ خۆی فێنک کردوتە نابێتە مستعمل، یعنی لە فەرزێکە بەکار هاتبێ ئەو کاتە ئەکاتە مستعمل. والمتغير بما خالطه والمتغير بما خالطه من الطاهرات، هەروەها ئەو ئاوەی کە شتی پاکی تێکەوتوت، ڕەنگی گۆڕاوە، تامی گۆڕاوە، بۆنی گۆڕاوە، شتێک لەمانەی گۆڕاوە بەڵام بە شتێکی پاک. بۆ نمونە شەربەتێک هەیە لە بەردەستە، ئەم شەربەتە طاهرە، ئێ ئەتوانین دەستنوێژی پێ بگرین؟ نە، غێر مطهرە. ئێ بۆ غێر مطهرە؟ خۆ چێ خۆ پاکە، خۆ شەربەت. نە، ئەڵێن شتێکی پاکی تێچووە، گۆڕانکاری کردووە، ناتوانین پاکۆکردنەوەی پێ بکەین، بەڵام پاکە، بەر جلتەکەوێ بەرەوە دەگەین نوێژی پێوە. چوارەمین دانەشیان وەماء نەجیس، ئەو خاڵی سێهەمەتان ئاگا لێ بێ کە ئەبێتە دوو لق و تەواو. وهو الماء المستعمل باشە والمتغير بما خالطه من الطاهرات، ئەوە سێهەمین دانەیانە. چوارەمین وماء نجس، ئاوی پیس چییە تێمان گەیەنە؟ ئەفەرمێ وهو الذي حلت فيه نجاسة، ئەوەیە کە پیسێکی تیا توابێتەوە. حلت فيه نجاسة وهو دون القلتين، کەمتر بێ لە قلتين، أو كان قلتين فتغير، یا قلتين بێ و گۆڕانکاری بەسەرا هاتبێ. ئاوی قلتين لە مەزهەبی خۆمانە والقلتان 500 رطل بغدادي تقريبا في الأصح، 500 رطلی بەغدایی کە لە زەمەنی ئەبی شجاعە هەیە. باشە ئەفەرمێ 500 کە جاران ئەیان و هەر رطلێک ئەکاتە مشتێک بەبێ ئەم دوو پەنجە. ئاگاتان لێ ئەم ئەیان و ڕتڵی بەغدادی ئەمن دێ وازحە ئەیان و ئەمە دێ 500 دانە لەمانە تێ بکەی ئەکاتە چی؟ ئەکاتە قلتين. طبعا قلتين اختلافی زۆر تایە، هەندێ مەزاهیب هەر بڕوایان بە قلتين نییە، هەندێ بڕوایان پێێتی تەفسیلات. مهم لەم مەزەبەی خۆمانە لە لای ئەبی شوجاع ئەمە ڕەئی ئەوە قلتان ئەوەیە کە 500 ڕتڵی بەغدایی بێت تقریبا، یعنی ئەگەر 490 ژ بێت چوار کەوتێتی تقریبا هەر قەیناک هەر بە قلتين حساب کرێ. لە ئەصحی ئەقوالی مەزهەبە ئەفەرمێ ئەوەندە. ئەوە بەشی یەکەم. من. منطقەی ئێمە نییە. ئیمامی نەوەوی ئەفەرمێ منطقەیەکە کە خۆر نە خۆی لە منطقەی ئێمە ئەگەر بەرمیلتان بینی بێ هەندێجار دانرێ شتێکی ئاوا ڕەنگاو ڕەنگ ئەکا لەسەرەوە. ئەفەرمێ ئەم بابەتە، ئەم کەراهەتە کەراهەتێکی شەرعی نییە، کەراهەتێکی طبیە. ئەم کەراهەتە کەراهەتێکی شەرعی نییە، کەراهەتێکی طبیە. ملاحەزەی ئەوە بکەن، کەراهەتە طبیەکە لە کوێ هەبوو ئەو نەخۆشیە ئەڵێ بێتە باعیسی نەخۆشی بەڵەکی، لە کوێ هەبوو کەراهەتەکە هەیە، نەبوو نییە، با لەبەر خۆریش بێ. ئەصحی ئەقوال لەو مەسەلە ئەوەیە. فصل عينا هذا فصل خبر ومبتداكي محذوف كهذا وجلود ئاگاتان لێیە یەکسەر بە زەمە دەسی پێکرد کابوو مبتدایە. وجلود الميتة تطهر بالدباغ پێستی مردارەوە بوو باشە پاک ئەبێتەوە بە دیباغ. ئێمە باسی چیەکەین؟ باسی تەهارە ئەکەین. کە باسی تەهارە ئەکەین وتومانە ئەسڵ لە تەهارە بریتیە لە ئاو. ئاوەکانمان تەقسیم کرد، ئاوە تەرتیب کرد. شتێکی ترمان هەیە غەیری ئاو. باشە شتێک مردار بوویەوە، سەری ئەم زەمەنە مەکەنەوە. ئێستا مەڕوماڵات لە قوربانیا سەرە بڕن پێستەکەی فڕێدن، نازان چی لێ بکەن. سەری ئەمە مەکەن، سەری ئەو زەمەنە بکەن کە هەموو شتێک قیمەتی هەیە، هەموو شتێک سەنگی هەیە، احترامی هەیە. ئەو کاتە حتا ئەم شەریعەتە مەجال نادا مردارەوە بوویەک بەشێکی تایە کە ئیسفادەی لێ بکرێ فڕێ بدرێت. بەشی پێستەکە کە ئەکرێ ئیسفادەی لێ بکرێ با مردار بۆتەوە پیسە، پێستەکەی لێ ئەکرێتەوە، دیباغ ئەکرێ پاکە بێتەوە. چۆن هەن زۆرینەی شتمان بە ئاو پاکە بێتەوە، شتێکمان هەیە لە شەریعەتە بە دیباغ پاک ئەبێتەوە. ئەفەرمێ چی؟ وجلود الميتة تطهر بالدباغ إلا جلد الكلب والخنزير وما تولد منهما أو من أحدهما إلا پێستی سەگ و بەراز نەبێ یان تولد منهما سەگ و بەرازێ پێکەوە. ئاگاتان لەوە بێت زۆر کات ئینسان وا ئەزانێ ئەو بەچەی ئەوانەکە، بەچە ناکە. تولد منهما یعنی سەگ و بەرازێ پێکەوە جووت بوون. ئەو من ئەحەدیهما بەرازێ لەگەڵ مەڕێکا، سەگێ لەگەڵ بزنێکا تێکەڵ بوو، بەچەیەکیان بوو، با لە بزنیش بچێ هەر پیسە. واضحە چۆنە ئەوە ئەو خاڵە؟ ئەفەرمێ چی؟ إلا عليكم السلام ورحمة الله إلا جلد الكلب والخنزير وما تولد منهما لە بینی ئەو دوانە سەگ و بەرە شتێکی تر دروست بوو، هەر ناوێکی هەبێ هەر شتێک هەبێ هەر ئەڵێن پیسە. ئەو من ئەحەدیهما یا لە یەکێکیان لەدایک بوو، واتە مەسەلەن جاری وا هەیە زۆر ئەبێت. لە لادێک مەلایەتیم ئەکرد، زۆر کات باسی ئەویان بۆ ئەکردم، یان مامۆستا ئەوە سەگمان بینیوە لەگەڵ بزنەکانە تێکەڵە، ئەو بەچەیە کە ئێبێ با لە بزنیش بچێ هەر پیس، هەمان ئەحکامی هەیە. واضحە ئەوە، چونکە ئەبێ خاوەنەکە بزانێ ئەوە تەواو لەوە بووە، ئیتر ئەو بزنە ئەو ئەکات پیسە، اعتبار بە سەگ و بەرازە کرێ. ئینجا ئەفەرمێ وعظم الميتة وشعرها نجس إلا الآدمي. موی مەیتە و مردارەوە بوو ئەوەی کە ئەمرێت و ئێسقانەکەی هەمووی پیسە إلا الآدمي، بەس مرۆڤە لە دوای مردن خودا ئەم ڕێزەی پێداوە لقد كرمنا بني آدم، هەر بە پاکی اعتباریەک، ئەگەر نا هەرچی موو و هەرچی ئێسقان وانە هەمووی بەچی حسابەکرێ؟ بە پیس حسابەکرێ. وعظم الميتة وشعرها نجس إلا الآدمي. طبعا زۆر کات ئەبێ ئەبینن نەها دانی نازانم گورگ و جاران هەبوو هەڵیان ئەگرت، نازانم نینۆکی چی و هەموو ئەوانە پیسن، نوێژیان پێوە نییە. زۆرێک لەوانە سمێڵی پشیلە و نازانم چی و هەموو ئەوانە ئەبێتە ئەوە وازحە، ئەبێتە حەرام هەڵگرتنی و بەکارهێنان و ئەوانەی و زایدن حرامەکەش پیسیەکە مشکلەمانە ئەبێتە پیس. ئەم کەسە ئەمەی پێوە بێ نوێژەکەی دروست نییە، تاعەتی دروست نییە. ئەوە. ئەوە کێشەمان نییە بەعام، ئەمە قاعدێکی پێ داوین، مەیتە پیسە، باشە ئەگەر دەباغ کرا پاک. واضحە چۆن؟ نا نا ئیتر پێستەکە و مووەکە و هەمووی پاکەتەوە. نجس إلا الآدمي، موویەکت بینی پیسە، ئێسقانەکەت بینی هەر پیسە، بەڵام ئەگەر پێستەیەکت بینی دەباغ کرابوو بە موو پێستەوە هەمووی پاکە بێت، ئەچێتەوە تەواو، ئەچێتەوە سەر پاکی. کێش خۆی لە ئەسڵ هەر پاک نییە، شەریعەت عەفوی داوە لەوەی کە پاک بەکاری بێن، ئەگەرنا لە ئەسڵ ئەویش هەر پیس. لە مەسەلەی چاوپۆشینی شەرع لە بابی اقتصادە. ڕسالەیەک هەیە زۆر جوانە، ڕسالەی پێم وابێ ماستەرە، هاتووە هەموو ئەو شتانەی دەرهێناوە کە خۆی لە ئەسڵا نەئەبوو، بەڵام لە بابی ئیقتیسادی ئیسلامیە هاتووە چی کردووە، شەرع مەجالی پێدا. یەکێک لەوانە ئەوەیە خۆی لە ئەسڵا نابێ ببێ، بە شەریعەت مەجالی پێداوی لە پێناوی ئیقتیسادە. ئیقتیساد بابەتێکی گرنگە. ولا يجوز استعمال مامۆستایان بە سەریعی ئەڕۆن پێویست بە شروحاتی زۆر ناکا چونکە لە کتێبەکانی ترا بە تەفسیل لێنەوە سەر ئەمانە. ئێستەش ئەمە مەنهەجە، ئەبێ خەریتەی ئەم فقهی شافعیە لە زیهنی ئێمە دامەزرێت. ئەمە خەریتەکەیە کە ئیمام بۆمان باسەکە ئەفەرمێ ولا يجوز استعمال أواني الذهب والفضة ويجوز استعمال غيرهما من الأواني. دروست نییە بەکارهێنانی قاپ و قاچاغی ئەوانی. ئەوە لە کوردیان نازانم بۆچی پێڵە قاچاخ، قاپ و قاچاخ، لەوە چی وەختی خۆی قاچاخ بوو. قاپ و قاپۆڵکەی با بڵێن غەیری ئاڵتون و زیو هەمووی دروستە، ئاڵتون و زیو تیا حرامە. ويجوز استعمال غيرهما من الأواني. لێرە وشەی استعمالی بەکارهێناوە، اتخاذی بەکار نەهێناوە. اتخاذی شەر وەکو استعمالها هەڵگرتنی، بەس لێرە ئەم هاتووە متداولترینی بۆ طلابی علم بەکارهێناوە کە بە عادەتی هەدەفەکە ئیستعمالە، ئەگەر نا ئەگەر هەدەفی جوانیش بێ هەڵیگری غێری ئیستعمال بێ هەر حەرام. ئەفەرمێ فصل والسواك مستحب في كل حال. لە هەموو حاڵەتەکانە سیواک سنەتە هەر کاتێ بیکە ئینسان، إلا بعد الزوال للصائم، إلا لە دوای خۆر با بڵێن لە ناوەڕاستی ئاسمان لادانەوە دوای نیوەڕۆ بۆ کەسێک کە بە ڕۆژوو بێت. طبعا ئیختیلافی تایە و زۆر قسەی لەسەر کراوە لەسەر ئەوەی کە ئەم فکرە لە کوێوە هاتووە لە مەزەبی ئێمە، لەو فەرمایشتەی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم کە بۆنی دەمی ڕۆژووان أطيب عند الله من ريح المسك لخلوف فم الصائم. عینەن جایز نییە، جایز نییە. لە مەزەی خۆمانە باس کراوە لە کتێبەکانی ترە. ئانا حەقی نییە، چونکە حولی بۆ ئافرەت دروستە نەک هەڵواسین. ئەو باس کراوە، باس کراوە لە کتێبەکانی ترە، بەس ئێستا بە عابیر بەسەری ئەڕۆن، چونکە هەدەف ئەوەیە من ئەمەوێ بە سەریعی ئەمە بڕۆین بچین سەر کتێبێ تر ئینشاءاللە. ئەو مەسەلە إلا بعد الزوال للصائم لە مەزهەبی خۆمان ئیختلافی زۆر لەسەرە. هەندێک لە عولەمای مەزهەب تەسبیتی ئەویان کردووە ئەدەبەن بەرامبەر بە خودا جل جلاله، فەرموویانە سیواک بەکارمەهێنە لەو کاتە، بەڵام دواتر عولەما فەرموویان ئەو بۆنە لەناو دەما نییە تا سیواک بەکاربێن یا بەکارێن، لەناو مەعیدایە. باشە کە لەناو مەعیدایە ئەو حکومە اینجا بە نیسبەت ئینسانەکانەوە نییە، واجبە مسلمان لە بین یەکترا مەسەلەن پاک و خاوێنی ئەوی خۆیان ڕاگرن، ئەو شتە ڕەبتی بە خواوە هەیە جل جلاله، ڕەبتی بە ئینسانەکانەوە نییە کە بەکاری بێنن. وەت لە حاڵەوە مناقەشەیەکی زۆرە لە مەزهەبی خۆمانە، هەردوو ڕەئیەکە هەیە، ئایا لە دوای زەوالەوە بۆ صائم ئەرجەح وایە کە لە دوای زەوالەوە بۆ صائم هەر کێشەی نییە. وهو في ثلاثة مواضع أشد استحبابا، بەڵام لە سێ شوێنە لە شەریعەتا زۆر تەرکیز لەسەر سیواک کراوە. عند تغير الفم من أزم وغيره، لە کاتی گۆڕانی بۆنی دەمە لە کاتی بێدەنگیە من أزم وغيره یا غیری بێدەنگی، مەسەلەن شیر شتێکی خواردە بۆنی ناخۆشەشی بەکاری هێنێ. وعند القيام من النوم، ئەو کاتێک کە لە خەو هەڵئەسێ، یەکێک لەو شتانەی کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە پەنای پشتی خۆیان سەرینی خۆیان دایناوە بریتی بووە لە سیواکەکەی هەڵساوە. ئەفەرموون یەکەمین ئیشێکی پێغەمبەر صلی الله علیه و سلم لە هەستانە پێش ذیکرەکانیش بریتی بووە لە سیواک، دواتر اینجا ذیکرەکانی دەست پێ کرد و زۆر گرنگی بەوە داوە. وعند القيام إلى الصلاة، لەو کاتە ئینسان ئەچێتە ناو نوێژەوە لەم سێ حاڵەتە أشد استحبابا لە مەزهەبی خۆمانە زیاتر، ئەگەرنا لە دوای دەست نوێژ فەرمایشتی لەسەرە ئینسان لە هەموو کاتەکانە حتا طبعا ئەم شەریعەتەی ئێمە سبحان الله لە دەم و دان شۆردنێکەوە شتی تایە تا حکم و دەسەڵات. کەسێک هاتە خزمەت خۆشەویست ئەفەرمێ دانەکانی زەرد بوون، فەرمووی ئەوە کەس نییە دارێکی ئەڕەکی باتێ سیواکی باتێ دانەکانی پاکاتەوە. ئەمری پێکرد بۆی کە بچێت دانەکانی جوان پاکاتەوە مرەتەبی کات. ئەمە شەریعەت زۆر گرنگی بەو لایەنە داوە و زۆریش فەوائیدی صحی و ئەوانەی هەیە. لە کاتی هەستان پێغەمبەر صلی الله علیه و سلم سیواکەی دانا و پێش زیکرەکان سیواکی کرد، اینجا کە خەبەری بۆ یەکەم شت دەستی بۆ سیواکە ئەبرد. ئەو لە زادا هەروەکو ینی لەتیفەیەک. باس کراوە ئەفەرمێ ئەو شتانەی کە لە پەنای پێغەمبەرایە صلی الله علیه و آله وسلم چەند شتێک بوون لە پەنای سەریا کە ئەخەوت. یەکێک لەوانە سیواکەی بوو، یەکێک لەوانە میبوەل بوو. طبعا میبوەل لە یەکێک لە کتێبەکانە شەرح کراوە بە تەشت. وەختی خۆی لە شوێنێک ئەماینەوە کۆمەڵە گەنجی زۆری لێبوون، ئەو کەسەی کە چێشتی لێ ئەنا دایمە کێشەی بوو. ئەو کێشەکە چییە؟ ئەو کاکە شەوان یەن حەچی قاب و قاچاغە ئەیبەن. باشە بۆ چی ئەبەن قاو؟ سەیرەکەم هەریەکە شتێ لە پەنای سەریایەتی. پرسیان وتم ئەوەتان لە کوێوە هێنا؟ وتیان وەڵا سوننەتە. لە کوێ سوننەتە؟ وتیان بەروان لە زادا فەرموو. من چم سەیری زادم کرد میبوەل، تەبان ئەو شتەیە کە میزی تێ ئەکرێ، مەکان البول میبوەل. وتم ڕەحمەتان لێ بێ خۆ باسی ئەم تەشت و شتەی ئێمە ناکا، تو کەسان میزی تێ ئەکەرەوە خۆرە بڕوا میزی چی؟ ئێوە تو ڕەحمەتان لێ باسی شتێکی ترە، ئەمە ئێوە شتێکی تر تێگەیشتوون. بەڵام ئەوەی سیواکەکە زۆر مؤکدە. لە پێغەمبەر صلی الله علیه و سلم ابن قیم بە درێژی باسیەکە لە زاداکە هەمیشە سیواکەکەی لە پەنای سەریا بوو. قەیناکە ئەسڵی مەزهەبی خۆمان ئەرجەح لە مەزهەبە گەر هەموو بخوێنرێتەوە لە کتێبەکانی تر ئەچینەوە خزمەتی ئەم ئەسڵ وەهایەکە قەیناکە. ئەمە ئیجتیهادێکی خاصی ناو مەزهەبی خۆمانە، لە مەزاهیبی تران نیە. لە ناو مەزهەبی خۆشمانە ئیختلافی لەسەرە ئایا هەر سوننەتە؟ ئەسڵ ئەوەیە هەر دوای زەوالیش بۆ صائم هەر سوننەتە. وفروض الوضوء ستة أشياء ششتە النية عند غسل الوجه نیەت هێنان عند غسل الوجه. ئەوەی کە گرنگە لە عامی عیباداتە، ئەمە قاعدەیەکە لە مەزەبی خۆمانە، لە عامی عیباداتە نیەت لە کوێوە دەست پێ ئەکا؟ لە سەرەتاییترین فەرزەوە، نەک لە سوننەتەکانەوە، لە سەرەتای فەرزەوە دەست پێ ئەکا لە هەموو شتێک. ئیتر مەسەلەن لە ڕۆژووە سەرەتای فەرزەکە لە کاتێکایە کە خەریکە فەجر ئەبێ، ئەلێەوە نیەت دەست پێ ئەکا، واجبی نیەت. لە دەست نوێژە بۆ ئەڵێ لە دەموچاو؟ چونکە تۆ فەرزەکە دەست نییە، ئەمە سوننەتە. ئەمەی کە دەموچاو دەست پێ ئەکەی لە کوێوە دەست پێ ئەکا؟ فەرزەکە لە غەسلی وەجهەوە، بۆیە لە غەسلی وەجهەوە دەست پێ ئەکا. ئینجا غەسلی وەجه خۆی هەر لە فەرزەکانە، غسل اليدين إلى المرفقين لە فەرزەکانە، مسح بعض الرأس لە مەزەبی خۆمانە کەمێک لەسەر، هەمووی واجب نییە، تۆزێکی واجبە. ئیتر ئایا ڕبعێکی سەر ئەکا یانە سێ تاڵ لە تاڵەکان ئەکا یا تۆزێک، هەرچۆنە بێ. و غسل الرجلين إلى الكعبين هەردوو قاچەکان هەتاوەکو کەعبەین قولەپێ. والترتیب على ما ذكرنا و تەرتیبەکەش هەرچیە هەر لە فەرزەکانە، ئەو شەشتە فەرزە. وسننه عشرة أشياء سنەتەکانی دەشتن، تسمية بسم الله لە ئەوەڵەوە نیەتی تیا نیە هێشتا، وغسل الكفين قبل إدخالهما الإناء پێش ئەوەی دەست بکەی بە ناو تەشتە ئاوەکەیە، مەسەن ئەگەر تەشتە ئاوێ بوو لە قەراخەوە دەست بشۆی، مەضمەضە ئەو لە دەم وەردان، استنشاق ئەو لە لوت وەردان، ئەمان هەمووی لە سوننەن. ئێمە استنشاق و استنثارمان هەیە. استنثار هەڵمژینی ئاوەکەیە، استنشاق هێنانەوەیەتی. هەردووکیان هەر سوننەتە، هەڵمژینی ئاوەکەش و هێنانەوەشی. بەڵێ. نا کە دەست ئەشۆی نا نا لە دوای فەرز نییە، لە پێش فەرزەکانە. ئەمە سوننی قبل الدخول مانێ، سوننی بعد الدخول مانێ. ئەمە سوننی قبل الدخول هەمان ئەجریان هەیە، هیچ کێشەی نییە. هەر پێوەستە بە ئەجر. هەر چۆن لە نوێژە مەسەن قامەتمان هەیە، وانە سوننی قبل الدخول، سوننی قبل الدخول مانێ لە دەست نوێژە دەست ئەشۆری مەزمەزە و ئیستنشاقەکەی، ئینجا واجب دەست پێ ئەفەرمێ. ومسح جميع الرأس هەموو سەر ئەگەر تەڕ بکەی سوننەتە، باشە مەسحکەی. مسح الأذنين هەردوو گوێ ظاهرهما وباطنهما بماء جديد دەرەوە و ناوەوەیان، پشتی گوێ و ناوەی گوێ هەردووکی بە جوانی تەڕکەی سوننەتە. وتخليل اللحية الكثة ڕیشێک کە پڕە دەستی تیابێنی. وتخليل أصابع اليدين والرجلين پەنجەکان لە دەست و قاچ هەردوو جوان جوان دەست بخەیتە بینیان. وتقديم اليمنى على اليسرى لای ڕاست بخەیتە پێش لای چەپەوە. سێجار سێجار والطهارة ثلاثا ثلاثا والموالاة موالات بریتیە لەوەی ئەعزای وشک نەوە بێ ئەعزای دوای ئەوە کرابێ یعنی بە دوای یەکا بە سەریعی نەک تەرتیب نەک تەرتیب تەرتیب ئەوەیە واجبە ئەو پێش ئەو نەکەوێ ئەوانە نە موالات ئەوەیە ئەو وشک نەبۆتەوە ئەوی تر ئەوی تر وەختی خۆی بەبیر بە لە خزمەت ئەو مامۆستایانە ئەمان خوێن ئەیان فەرموو ئەتوانی مەسەلەن لە ماڵەوە دەموچاو بشۆی بچی لە شوێنی تر قۆڵ بشۆی بچی لە شوێنی تر قاچ بشۆی مەسحی سەرەکەی دا کێشەی نییە دروستە وەکو دروستە دروستە بەڵام موالات سنت ئەجرەکە ئەوەیە لە پەنایەکە نەکەت دەستنوێژەکە جێبەجێکی. قەیچێکە قەیچێکە ئەوە خۆی ئەمە سونەنە نا نا ئەمە ئەمە سونە وسننه عشرة ئەم بەشە بەشی سوننەتەکەی ئەم بەشەی ئەخیر بەشی سوننەتەکەی پێ نا نا تەرتیبەکە حەقی بەسەر ڕاست و چەپەوە نییە مهم دەموچاوە دەسە مەسحی سەرە قاچ قەیناکە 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 ئەوە لە سونەنە بەس مهم مەسەلەن لە تەرتیبەکە واجبەکان بە تەرتیب ئەهێنی قەیچیەکە مەسەن کەسێک دەستی چەپی ئەو دەڵێن قەیچیەکە مەبەس ئەوە نییە ئەگەر نا فەزیلەتی سونەتەکەی ئەڕوا وازحە بەڵام وەکو ئەوە کە بڵێن دروست والاستنجاء واجب من البول والغائط خۆ پاک الاستنجاء خۆ پاککردنەوە واجب من البول والغائط واجبە لەسەر موسڵمان لە مەسئلەی میز و پیسیە لە هەردووکیانە واجبە لەسەری ئەبێ ئەمەی کردبێ والأفضل لە مەذهبی خۆمانە لای ئەبی شجاع ها ئەفەرمێ چی ئەفضل وایە ئەی یستنجی بالأحجار ثم يتبعها بالماء یەکەم جار بەرد بەکاربێنێ دوایی ئاو بەکاربێنێ ويجوز أن يقتصر على الماء أو على ثلاثة أحجار ينقي بهن المحل. دروستە تەنها ئاو بەکاربێنێ هەر دروستە لە مەزەبی خۆمانە ئەگەر سێ بەردیش بەکاربێنێ بە مەرجێ سێ بەردەکە شوێنی پیسێکە پاککەنەوە هەر دروستە ئیتر ئەگەر بە سێ تاوانەوە بیکاتە پێنج بیکاتە زیاتر فإذا أراد الاقتصار على أحدهما ویستی کورتی کاتەوە فالماء أفضل ئەوە ئاوەکە باشترە ئاو بەکاربێنێ بەڵام لە کاتی سەرئاوە کۆمەڵێ ئادابی تر هەیە ئادابەکان باسەکە ئەفەرمێ ويجتنب استقبال القبلة ڕوو ناکاتە قبلە پشت ناکاتە قبلە لە سەحرایە باسی سەرئاو نییە باسی شوێنێک کە ئینسان لەو دەشتە مەسەلەن ئەچێت سەرئاو ڕوو ناکاتە قبلە پشتیش ناکاتە قبلە ئەدەبن ويجتنب البول والغائط في الماء الراكد ئاوێکی وەستاو میز و پیسایی تێ ناکا وتحت الشجرة المثمرة و دارێکی بەردار لە ڕێگای خەڵکا وفی الطریق لە سێبەرێکا کە خەڵک تیا دائەنیشێ وفی الثقب چاڵێ کونێ شتێکی بینی میز و پیسایی تێ ناکا ولا يتكلم على البول والغائط قسە ناکا لەسەر کاتی میز و پیساییە ولا يستقبل الشمس والقمر ولا يستدبرهما نەڕوو ئەکاتە خۆر و مانگ نە پشتیش ئەکاتە خۆر و مانگ هیچ کامیان طبعا لێرە ئەگەر دیقەتی ئەوەتان دابێ باسی عەمەلیەکەیە نە ئەمە سونەنە هەمووی ئادابە بەڵام یەک شت گرنگە بەتاتی ئەمڕۆ ولا حەزەی ئەوە بکەن ئەمڕۆ باسی عەمەلیەکە ئەکەین ئێمە با یەکێک لە کێشەکانمان ئەمڕۆ ئێستا ئەم لە مێشکی میلەتی کوردە ئەمە چەسپیوە مەسە کاڵی سەرئاو تەواو یاعنی لە بڕواکەن هەموو هەفتەیەک لەوە چێ جارێک پرسیارم لێکرد مامۆستا دروستە لەسەر ئاوە دەستنوێژ بگرین خودی عەمەلیەکە ئەمڕۆ ئیعتیباری پێ ئەکرێ چونکە سەرئاو زۆر پاک و تەمیزە ئەمڕۆ خودی عەمەلیەکە لەو کاتە ملاحەزەی ئەم شتانە ئەکرێت لە دوای ئەوە کێشەی نییە ئەم ئادابانە مەسەن جێبەجێ بکرێ ولا يتكلم مەسەن تەکەلومەکە نەک لەسەر ئاوای تر نا جا جاری وا هەیە ئەبینم لە سەرئاو کە خەڵک یەتە دەرەوە باشە جاری وا کەسێ سەلام بکا کەس جوابی نایەتەوە باشە خۆ ئەوە کاتی سەرئاو نییە ئەو بەردەم سەرئاوە بەس ئەو بۆتە عرفێک تقریبا لە میلەتی کودا بەس عرفێکی شەرعی نییە هەر عادەتیە لە بینی خۆمان. لە مەسەلەی چوونە سەر ئاو چوونە سەر ئاو و چوونە حەمام هەردووکی ئەوە زیکرەکە ڕەبتی بە دەرگاکەوە هەیە وازحە؟ نا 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 ئەسڵ ئەسڵ ئاوهایە ئەسڵ ئاوهایە لە دوای عملەکەی سە غوفرانەکە ئەڵێ ئەگەر دەستنوێژی لەوێ گرت وازحە چونکە ئەو زیکرە بۆ هەردووکیان بۆ حەمامیش ئاوهایە کە شوێنی سەر ئاو نییە بۆ هینیش هەر وایە وازحە. بۆ سەر ئاویش ئاو هەیە تۆ ئەوە ئیعتیبارەکرێ بە حەمامیش و سەر ئاویش ئەتاری لە عەمەلیەکە تەواو بوو ئەتوانێت ذیکرەکە بخوێنێت و دەستنوێژی خۆی ئەگرێت. ذکرەکە ئەکات و دەستنوێژەکە ئەگرێت. دوای لە دەرگاکە هاتە دەرەوە عینەن ئەیکا کێشەی وازحە چۆنە؟ لە کاتە لەو کاتە قەچێکە قسە بکە اعتیادی هیچ اشکالی نا خۆی ئەمە هەمووی ئادابە یعنی ئەوە نیە دەقی حەدیث هاتوێ ئەوە بەس وەرگرتنی عولەما لە ئەوە لە کاتی ئیستینجاکە عەمەلیەی ئیستینجاکە ئەم شتانەی وارد ئەبێتە سەر غێری ئەو وارد نابێتە سەر. کێشەی نییە بەس کاتی عملی ئیستنجاکە هەر ئەوەندە ئیتر ئەوی تری تا کێشەی نییە بەس میلەتی خۆمان ئەوە لە مێشیا چەسپی و قسە ناکە. قەی ناکە قەی ناکە ئەو سەر ئاوە کە ئاو پیا کردی سەر ئاو نییە. سەر ئاو نییە ئەزانین چی ئێستا ئێوە سەیری خۆمان مەکەن ئێمە لە ڕەحەتیان. هەندێک لەوانەی کە موسڵمان بوون لە خارجی خەڵکی موسڵمان لەوەچێ لەم شارە و غەیری ئەم شارەشە تەسەور کەن یعنی یەکێک لە فەتواکانمان بۆیان لەسەر ئاوە نوێژکەن باش لەسەر ئاوە نوێژەکەن ئەو ئافرەتانی کە موسڵمان بوون ناتوانن ئاوێنەی هاواریەکان یەزیدەکان مەسەلەن هیچ عیلاجی نییە فەقیرە باشە ئاوی پیاکە پاکێکاتە نوێژەکەی خۆیەکە کێشەیەکی باسیان بۆ چونکە ئەم شکێ ئەم شوێنە ڕاستە مەخصوصە بۆ ئەوەی مەسەن بۆ ئەم ئیشە بەڵام ئەوەندە پاکە هیچ لەگەڵ دەرەوە کێشەی نییە بەس ئەو دەرسی منطقم ئەوتەوە ئەمو بە تەلەبەکان شتێکم پێ بڵێن کە لە مێشکی ئێمە چەسپی بێ وا نەبێ بۆ نمونە ئاوی بەلوعی سەر ئاو ئاوی بەلوعی مەخسەرە هەر یەک ئاوە کەچی لەوە ئەتوانی بخۆیتەوە لەو نەتوانی باشە نفسی ئێمە ها بڕیاراتی ئێمە قەراری داوە لەسەر پاکی و پیسەکان لە حەقەتەوە نیە.